یعنی کێشەکە یەزانی چی کاک شێرکۆ، تۆ چیە لێم عاجز مەبە، تۆزێ لاوازی لە بڕیاردانە، لاوازی لە گفتوگۆ و ڕووبەڕووبوونەوەی کەسانی ترا. خۆ من ناڵم ڕووبەڕووبوونەوە شەڕی لەگەڵا بکە بە قوربان، بەڵام ئەتوانی دابنیشی باوکتە هەر چەند چاکەی بەسەرتەوە هەبێ. ئەی باوک و دایک خۆ هەر بۆ مناڵ هەر چاکە هەیە، بەس ئەوە فەزل نییە کە ئێمە خزمەتی مناڵەکانمان ئەکەین، ئەو واجبە لەسەر شانمان کە ڕێزی تۆی گرتووە و پەروەردەی کردوویت و یارمەتی دایە و چیەکە، ئەرکی دایک و باوک خۆی ئەوەیە. بەڵام لەگەڵ ئەوەشا کاتێک کە هەڵەیەکەکە خوای گەورەش پێی خۆش نییە، وەڵا خوای گەورە قەت قبوڵ ناکات دایک و باوکمان چەند کاڵێ ڕێزی دایک و باوکتان بگرن و کە بەهەشت لەژێر پێی دایکانە، وەڵا گەر هەڵەیەکت پێ بڵێ قەت خواش قبوڵ ناکات بڵێ بە قسەی هەڵەکانی بکە، شتی وا کوا هەیە؟ ڕاستە وەڵای دکتۆر من ڕەنگە ئەو توانایی تۆم نەبێ بتوانم دانیشم ئاوا و. یەخە دەبێ قسەیان لەگەڵا، یەخە مناڵەکان ئەفەوتێن بەقوربان مناڵەکان، ئەی بێ خۆت هەوڵ بەی تەمرین و ڕاهێنان بکە چیە؟ یانی لەگەڵ باوکتا ناتوانی بڵێی باوکە گیان ئەمە باش نییە؟ وەڵا من مەناعەتم نییە، من ئەگەر ئێوە پێتان باش بێ من ئەتوانم تەداخول بکەم و لەگەڵیشیانە قسە بکەم، بەڵام ئەوە بۆ خۆتان بەجێیەڵم. بەس دکتۆر من ئەستەکەم ئەگەر جەنابت قسەیان لەگەڵا بکەی بە نەوعێک ڕەنگە ئەترسم لەوەی کە ئەوان عاجز بن بڵێن بۆچی چووی لەوێ قسەت کرد و یانی تۆ ئەوە چۆن ئەبینی؟ ڕا ناکەم بۆ پێیان ناخۆشە بێ، بۆ دڵیان عاجزە بێ. یانی تۆ لەگەڵ ئەوەیە قسەیان لەگەڵا بکەین؟ بەڵێ. ئەزانی چۆنە کاک شێرکۆ، خۆ من ئەگەر بمانەوێ قسەیان لەگەڵا بکەین چۆن قسەیان لەگەڵا کەین؟ خۆ ئێمە ناڵێین وەڵا لەگەڵ کاک شێرکۆ و خاتوو ڕێژین دانیشتوین باسی ئێوەیان کرد و تویانە باوم، نا، من یەکەم جار تەعاروفی لەگەڵاکەم، قسەی لەگەڵاکەین، هەندێ شت هەیە ودۆ دەڕوونی ئەکەینەوانێ، ئەڵێین هەندێ شت هەیە هەستەکەین جیاوازن لە پەروەردەکردنا. مەسەلەن دایکی بەم شێوە پەروەردەیەکە، بۆ نمونە کاک شێرکۆ بەم شێوە پەروەردەیەکە، ئەمە دروست نییە، لەبەر ئەمە لەوێوە وردە وردە چینە ناو بابەتەکە و ڕۆین بۆ لای ئەوان. ئەگەر حەزیان بە گفتوگۆ نەکرد ئەڵێن نەتوانین قسە بکەین، من دوای ناوبڕەکە ئەتوانم ناوبڕێ وەرگرم پەیوەندیان پێوە بکەم. زۆر باش. ئەگەر پێیان باش بوو بەردەوامە بینە سەر گفتوگۆکە و قسەیان لەگەڵا کەین، ئەگەر پێشیان باش نەبوو وازی لێ هێنین، خۆ چیە خواحافیز خواحافیز تەعاروفێکمان کردووە کەسمان زەرەرمان نەکردووە. بەڵام من دڵنیا دەکەمەوانێ کاک شێرکۆ گیان مادەم باوک و دایکێ تۆیان خۆش بێ نەوەکانیان خۆش بێ ئەگەر بۆیان ڕوون کەینەوانێ من هەست یعنی من پێشبینی من چکە زۆر حاڵەتی وا کەیسی وا ڕووبەڕوومان بۆتەوە من تەسەورەکەم باوک و دایکێ ئەزانن ئەم شێوازە باشە بۆیە واکەن قەت شتی غەڵەت ناکەن من ناڵێم باوک و دایکێ بە مەبەست غەڵەتەکەن کێ هەیە چ چکە زۆر جار من بەڕاستی پێشەوەی بم باپیر ئەیانگوت جەرگی جەرگم زۆر خۆشەویستە بڕواو هەبێ ئێمە ئێستا نەوەکانمان لە مناڵەکانی خۆمان خۆشترێ بەدەست خۆت نییە من دڵنیام نەوەکان کە مناڵەکانی تۆیە لە تۆ خۆشتریەوێ ئەو ناچێ، بەڵام زۆر جار هەیە ئەم بەڕێزە وا تێگەیشتووە ئەم شێوازە پەروەردە، ئەها جەنابت دەڵێی لە مناڵیا من بێبەش بووم، ئەم حوڕیەتەی بەیتێ و ئەم سەربەستیەی بەیتێ و ئەم ئازادیەی بەیتێ و سنووری بۆ دانەنێیت و چیکی لەگەڵا بکەی لە بەرژەوەندی مناڵەکەیە. جا زۆر جار هەیە نازداری، ئەزانی نازداری کەسێتی مناڵ تێگا کا شێرکۆ تۆ ئەزانی ئەگەر بزانێ واو ناکرد. کەمێ بۆ باوکی ڕوون نەکەین و ئەڵێین مناڵێک کە نازدار بەخێوی ئەکەی کەسێتی لاواز ئەبێ، بۆ کەسێتی لاواز ئەبێ؟ چونکە فێری دیاردەکان نابێ. تۆ هەموو شتێکی بۆ جێبەجێ ئەکەی، نانەکەی بە دەمیەوە، پێڵاوەکەی بۆ لە پێ ئەکەی، واجبەکەی بۆ نووسیتەوە، دەفتەرەکەی بۆ کەیتە ناو جانتاکەوە، جانتاکەی بۆ کەیتە شانی، پێڵاوەکەی لە پێ ئەکا، ئێ چووە مەکتەب، چووە ڕەوزە، ئەوە ڕای کرد و قاچی بەر قاچی یەکێکە و پێڵاوەکەی داکەنرا، کێ پێڵاوەکەی؟ نا فێر نەبووە پێڵاوەکەی لە پێ کا. کەواتە سەیری ئەم لاولاکە خەڵک چاوەڕێی دەستی خەڵک ئەبێ، چونکە فێر نەکراوە. ئەی خۆ لەوێ نە کەسێ وەکو تۆ نە وەکو باوک و دایکێ بۆی بکەن، بۆیە ئەکەبێ ئەبێ بە چۆن ئەڵێی مایی ڕیسوایی و گاڵتە پێکردن و چی و چی و هەست بە کەمییەکە. چ کەسێتی لاوازی لا دروست دەبێ، هەموو مناڵێ بڕۆ ئەوانەی نازدارن هەموویان کەسێتیان لاوازە، چ پشتیان بە خۆیان نەبەستوە. ئەبێ مناڵ لە 3 ساڵی 4 ساڵی پشت بە خۆی بەستێ بە قوربان. ئێمە گەر ئەمەمان بۆ باوک و دایکی ڕوون کردەوە، شتەکانمان وت و لە لایەنی زانستیەوە، من دڵنیام کێشە نابێت، گوێمان لێ ئەگرن. من زۆر حاڵەتی وا کەیسی وا هاتۆتە لامان، وەڵا کە قسەمان لەگەڵا کردوون بە دڵنیاییەوانێ زۆریان پێ خۆش بووە و وایان زانی وتویانە وەڵا ئێمە ئەوەمان بۆیە کردووە، مان زانی باشە.